ئەلبۆمەکەی لەدەستدایەوە وێنەکانی ئەو ساڵانەی سەیر دەکات کە ناخۆشترین چرکەکانی ژیانی بووە. ئیبراهیم مەخموری باسیەوە دەکات و دەڵێ ئەو کات کامێرایەک نەبوو من نەهامەتیەکان و سەختیەکان تۆمارکەم، بەڵام خاوەن قەڵەمێکم و هەموویم کروەتە هاوێنی هۆنراوێکی دوور و درێژ و بەم زۆرە کوڵی دڵی لە ناویدا هەڕشتووە. ئیبراهیم ئەو کات تەمەنی نزیکەی 40 ساڵ دەبێت و خاوەنی 6 منداڵ و لا مەخمور دەبێت، بەڵام کاتێ دەگەڕێتەوە هەولێر بنەماڵەکەی لێون دەبێت. بەم زۆرەش باسی ئەو ڕۆژەی شاری هەولێر دەکات. ئەوەی کە بەچوی خوندیتم لە نیهاتی شۆڕش زوونی پیاکوژرابوون و سەرم پێکرد بازنیار لە دەستی بوو بە ئەوە بەستابیان بکندڕ لەکن تەنەکتەرەکەت بوون. هێوەتە ڕۆژ چا پێنج مەیت هەندە خۆیان بە سەدا کردم و قەلبێن هەموو لە دەرێ بوو، یەک لەوانەم کە داناسی ئەو کابرای تەمسیلی دەکا شانۆگەری پێدرن خدر لە لۆبیا فرۆشت لە سەر چاوکەت بوو لەگە مەجموعەکەوانە مکوژرا بوو. ئیدی ڕۆیشتین لەوێ بڕێکەتین تا بەستۆرە لە بەستۆڕش لەوێن دەرەکە لەگات دووسێ ئایلە بوون بە پێیان دەڕۆیشتین کە سەری نەدەگرین. ناخۆشەکانی ئەو ڕۆژە ئەوەندە زۆر بوون وەکو ئیبراهیم و خێزانەکەی باسی دەکەن نابێ هیچ کات کورد لەبیری کات. ئەو چرکە ساتانە وەک فیلمێکی تراژیدی لە بەرچاوێن دێت و دەڕوا. برسێتی، تینیەتی، سەرما هەمووی سیرەی لە کورد گرتبوو. ئەوانی بۆ ئەو دیویستنور پاڵ دەدا. لە حد لایەک فەرق نەدەکرد لە تا تاریکایەکە نەبی. هەمووی هاوار بوو، هەمووی گریان بوو، هەمووی بابەڕۆ بوو، هاوار بوو، فران، کورە دایە، کورە بابە، کورە دایە ڕۆ، کورە بابە ڕۆ، کەس بە کەس نەبوو. زەردەش کوڕی گەورەی ئەم خێزانە ئەو کات تەمەنی 9 ساڵ بوو. دوای چەندین ساڵ دەگەڕێتەوە ڕۆژهەڵاتی کوردستان و ئەو خێزانەی کە لەگەڵیان بوو بەسەریان دەکاتەوە. دەڵێ من دەزانم و باشم لە یادە کورد ئەو کات چی بەسەر هات. تقریبان دوو ڕۆژ سێ ڕۆژ لەلایەن مامەوە. ئەوە بوو بۆ دووبارە دروستبوونەوەی خزمەتیەکەمان. ئێستاش خزمەتیەکەمان زۆر بەتینە. ئەوان دێنە لای ما، ئێمە دەچینە لایوان. ئەوەی زۆر ناخۆش بوو شەوێ بۆ باران، بارانەکی بەخوڕ بوو، هیچ جێگ نەبوو بچینێ. خێمە کاردرا بوو کابرە تەنها بۆ ئەوی شتمەکەی خۆی لە ناودانا بوو، یعنی بەخۆی لە ناوی نەدەژیا. ئێمە چوینە بنەوی تا بەیانی بەس بە پێوە ڕاوەستین تا بارانەکە لێ کردەوە بۆ سەرمایە داچم بە بەردەوام دەلەرزی لە سەرمان. کۆڕەوە ملیۆنەکەی 1992 نەک بۆ ئەم خێزانە بەڵکو بۆ هەموو کەسانی کە لەو ڕۆژەدا بوون بە چاوی خۆیان بینیویانە بووەتە بەڵگەیەک بۆ نەهامەتیەکانی گەلی کورد. بۆیە ئێستا دوای 28 ساڵ لەو بڕوایەدان یەک ڕیزی و تەبای کورد دەتوانێت هەر نەبێ ئەو زامەکمە ساڕش کات و ئەو تاڵیانەش ئەنجامەکەی شیرین کات. هێرۆ مەولودی، کوردستان 24 هەولێر.